مایکل کاکە شتێ چییە؟ ئەڵێم ئەوە بۆ ژنێکی بۆ نێنین بەخوا ئاوانە بێ نابێ بە پیاو هەشتا بە پێوە میزەکە بەخوا ڕاستەکەی من ئەوە 10 ساڵە برادەرمەوە کە چی ئەو هەر کەرەکەی جاران ئەو ناژبێ بیت کەواتە زۆر باشە من پرسیارێکەکەم بزانم دانەیەکی باشی بۆ بدۆزینەوە و چارەسەری ئا ئەمەی پێ بکەین چاکە بەخوا گەروانەکەی ڕۆژی حای خۆیە بات کاکە ئێستا کچێکی باشم دۆزیوەتەوە و دڵنیام باوکی زوو ڕازی ئەبێ ئێستا چی بکەین؟ ئێستا هەر ئەوە ماوە بەخۆی بڵێین و ئیشەکەمان ئەڕوات زوو قسەکان منتان بۆ چییە؟ بەخێر بێ کاکە یەک هەواڵی خۆشمان پێ بۆت گوێت لێ بێ لە خۆشیە هەرە فڕی باوەڕ کە ژنێکمان بۆ دۆزیتە تۆ هەموو دنیا بگەڕی وەک خۆی جوان نادۆزیتەوە جا خۆت حازرکە بەیانیە چی لە داوای بەخوا من و ژنهێنانیان نەوتووە وازی لەبێرن زۆر باشترە پورە کوڕم بێ عەقڵ مەباشتی واو دەست ناکەوێتەوە با بۆ خۆشە بحەسەی تۆ کاکە جان ئەگەر بەدڵت نەبوو نایهێنی دەی تۆ ئێستا خۆزە خۆت خۆز بکە و بە فریای بکەوین لەبێش قسەی زل نەکەین ها جان بە کورتیەکەی هاتووین بۆ داوای کچەکەت بۆ کوڕەکەمان خۆ دەزانی هەردووکیان کاتیان هاتووە و گەنجن و وتمان بە ئەم دوو گوڵە بەیەک بگێنین وە کوڕەکەش کوڕی چاکە و لە ژیانێک ئیشی خراپی نەکردووە ئەوە تا ئەبینیت ئەڵێی بۆ یەک دروست کراون دەی بمانەرێ و بانای خوای لێبێنی یاخۆ بەخێرمان سەرچاوم وەڵای ئەوە ڕاستی بە من کێشەم لێ نییە ئەگەر کچەکە خۆی ڕازی بێ ئاهەنگێکی سادی بۆ کەن و دوای هەفتەی بیبم پێشکەشتان بێ بۆچی ئێستاگە پێمانی نایەی کەرا قابیل هەر ئاوا بیبەین چییە پەلەتە کوڕم نەمودەمودداخە لەوێ دەبڕۆ بڕۆ سێرێکی کچەگەشکە ئەی کوێرایی دا ماڵتان نەڕمێ بەسەیتر بڕۆنەوە بۆ ماڵ
پارتان پیم نیشت ایکی و پانزه لفتان خوارد برونا سر خودتان آل گرن بایمش نجات من بیه چاکی شور برام اری او دوانه تام تمام تاکیو بین به دوما وای او تمام نو کشتی کی پیویز به رونیا سارق تقین ما راکا مایکم که الان با سر بین لکابره نه وکشته گیل خواهی کرده بید خواهد زنین چونه اوکم بخواه راست اقی با سر گیل بین اها او خواهی نیه لبه کرم چیه گی لیره ملای بیزه ای بخوام لیره دانشتو ای کواش نکه و که که ملاو حال تواریه اه برا تواری بو ای برای کمی و نتانوید اگر جنگت بدل نبیه بود نهانیم منیش بو خونده نشتم بدر تیر تیرم لیره همو گانیم شکن